هێزی پێشمەرگە لە سەنتەری شارەکە جێگیر بکات تا ئەو گرژی و ئاڵۆزیانەی ناوبەناو لە ناوچەکە سەرهەڵدەدەن فراوانتر نەبێت. جێگری لێپرسراوی بازنەی هەمرینی یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕایدەگەنێت. بەردەوام لەگەڵ قایمقام و لێپرسراوانی قەزاکە پەیوەندیان بە حکوومەتی هەرێم و فەرماندەکانی پێشمەرگەوە کردووە تاوەکو هێزێکی پێشمەرگە لە سەنتەری قەزاکە جێگیر بکرێن. لە ئێستادا قەزای خورمات و لە بارودۆخێکی ئەمنی خراپ و ناهەمواردایە. هاوڵاتیانیش داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەن ڕاستەوخۆ هێزی پێشمەرگەی کوردستان لە نێو سەنتەری شارەکەدا جێگیر بکەن تاکو و ئارامی و ئاسایش بۆ قەزاکە و دانیشتوانەکەی بگەڕێتەوە. ماو کاولاتی شاری دوست خورماتو داوامان لە حکومەتی هەرێمەوەیە کە پێزی پێشمەرگە بێرێ بۆ سەنتەری شارەکەمان چکە بەردۆخی ئەمنیمان زۆر خراپە بۆ سەرکەوتنی هێزی پێشمەرگە و بەفیڕۆنەدانی ئەو شەڕی کە دژی داعش کردیان دژی گەورەترین ڕێکخراوی تیرۆریستی لە جیهاندا کردیان باشتر وایە هێزی پێشمەرگە لە سەنتەری شار جێگیر بکرێت. ئێمە کێشەمان ئەوەیە لەناو شار بارودۆخ ناو شار بەرەو ئاڵۆزتر ڕا بەرەو ناخۆشترە ڕوا ئێمە داواکەن حکومەتی هەرێمی کوردستان هێزی ئاسایش یان هێزی پێشمەرگە جێگیر بکەن ناو شارە لەبەر ئەوەی بەسە تاکە یعنی لەبەر ئەوەی یعنی ڕۆژ بەڕۆژ بەرەو ئاڵۆزتر ڕا داواکەرم لە حکومەتی هەرێمی کوردستان هێزی پێشمەرگە ڕەوانەی شارەکە بکە. هەرچەندە هێزی پێشمەرگە لە سنووری شارەکەمان هەیە بەڵام پێویستیمان بە هێزێکی تایبەت هەیە لە ناو شارەکە جێگیر بێت چونکە وەزعی ناو شارەکەمان بارودۆخێکی زۆر نالەبارە. جێگری لێپرسراوی بازنەی هەمرینی یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕایگەیاند بەردەوام لەگەڵ قایمقام و لێپرسراوانی قەزاکەیاندا پەیوەندیان بە حکومەتی هەرێمی کوردستان و فەرماندەکانی پێشمەرگەوە کردووە تاکو هێزێکی پێشمەرگە لە سەنتەری قەزاکەیاندا جێگیر بکرێت. ئاماژەی بۆ ئەوەش کرد لە ئەگەری جێگیر نەکردنی پێشمەرگەدا ئەوە بارودۆخەکە بەرەو خراپتر دەڕوات. ئێمە زۆر هەوڵماندا و بەردەوامیش لە هەوڵداین لەگەڵ جەنابی قایمقام و لەگەڵ هەموو لایەنە کورسانەکانی ئەم شارە بە بەردەوامی لە کۆبنەوە و لە پەیوەندیداین لەگەڵ برادەرانی سەرەوەمان چی لە هەواڵانی مەکتەبی سیاسی و چی لە ئەم فەرماندە سەربازیەکان و وەعدیشیان پێمانداوە کە هێزمان بۆ ڕەوانە بکەن بە تایبەتی هێزی پێشمەرگە. قەزای خورماتو کە دەکەوێتە خواری و شاری کەرکووک نزیک کۆتایی سنووری باشووری کوردستانە لە دوای پرۆسەی ڕوخانی بەحسەوە تاقم و باندا تیرۆریستیەکان بەردەوام هەوڵیان داوە دۆخی ئەمنیە و قەزایە بشێوێن و فشاری زۆریان خسۆتە سەر دانیشتوانی کوردی ناوچەکە بۆ ئەوەی کۆچیان پێ بکەن و لە جێدی خۆیان دەربەدەریان بکەن. بۆیە ئیدارە و هاوڵاتیانی ئەو قەزایە بە پێویستی دەزانن حکومەتی هەرێم بەهانایانەوە بچێت. بۆمێکی چەندراو لە گوندی زەرگ